ئەو کوردە کێ بوو فەرمانی لە سێدارەدانی بۆ مستەفا کەمال ئەتاتورک دەرکرد؟ بۆچی حوکمەکە جێبەجێ نەکرا و چارەنووسی ئەفسەرە کوردەکە چی بوو؟ لە سەروبەندی ئەو کودەتایەی مستەفا کەمال ئەتاتورک لە ئەنادۆڵ لە دوای تەواوبوونی جەنگی جیهانی یەکەم بەسەر دەوڵەتی عوسمانیدا کردی، سەرانی دەوڵەتی عوسمانی لە ئەستەنبوڵ تووشی شڵەژان دەبن و دەیانەوێت بەر بەو هەوڵە بگرن، هەر بۆیە لە نیسانی ساڵی 1920 فەرید پاشا سەدر ئەعزەمی ئەو کاتی دەوڵەتی عوسمانی کە پێگەی هاوتای سەرۆک وەزیران بوو، دوو بڕیاری دژی مستەفا کەمال ئەتاتورک و هاوڕێکانی دەرکرد کە خەریکی کۆکردنەوەی خەڵک و بەهێزبوونی خۆیان بوون بۆ کۆتاییهێنان بە دەوڵەتی عوسمانی. بڕیاری یەکەم، ناردنی هێزێکی سەربازی بوو بۆ سەری، هەرچی بڕیاری دووەمە پێکهێنانی دادگایەکی عورفی بوو بۆ دادگاییکردنی مستەفا کەمال ئەتاتورک و هاوڕێکانی. بۆ ئەم مەبەستە مستەفا پاشا یامولکی کە فەرماندەیەکی دیاری سەربازی بووە لە ڕیزی سوپای عوسمانی ڕادەسپێرێت بۆ سەرۆکایەتیکردنی دادگا عورفیەکە. دوای بەڕێوەچوونی دادگایەکە بە سەرۆکایەتی مستەفا پاشا یامولکی، ناوبراو بڕیاری لە سێدارەدان بۆ مستەفا کەمال ئەتاتورک و چەند هاوڕێیەکی بە شێوەی غیابی دەردەکات. بەڵام دواتر کە مستەفا کەمال ئەتاتورک سەرکەوتن بەدەست دەێنێت، مستەفا پاشای یامولکی ئەستەنبوڵ جێدێڵێ و دەگەڕێتەوە کوردستانی باشوور. لە ساڵی 1921 دا لە سلێمانی دادەنیشێ و کۆمەڵەی کوردستان دادەمەزرێنێت. لە مەراسیمێکی گشتی بە بەشداری پیاوماقوڵان و ڕووناکبیرانی شارەکە، لە ڕۆژی 21 ی حەوتی 1922 دەستەی بەڕێوەبەری کۆمەڵە ڕامیاریەکەی کورد بە سەرۆکایەتی مستەفا پاشای یامولکی دادەمەزرێندرێت. لە سەردەمی حکوومەتەکەی شێخ مەحموودیش لە سلێمانی، ناوبراو وەک شالیاری مەعاریف، واتە وەزیری پەروەردە دەست بەکار دەبێت و ڕۆڵێکی زۆر لە بڵاوکردنەوەی خوێندەواری دەگێڕێت. ڕۆژنامەی کوردستانیش دەردەکات کە بۆتە زمانحاڵی حکوومەتەکەی شێخ مەحموود. مستەفا پاشای یامولکی سەر بە هۆزی بلباس بووە، باوباپیرانی لە خورماڵ دانیشتوون و لە ساڵی 1866 لە سلێمانی لەدایک بووە. بۆ خوێندن ڕووی لە بەغدا و ئەستەنبوڵ کردووە. خوێندنی سەربازی تەواو کردووە و چەندین پلەی لە ڕیزی سوپای عوسمانی بڕیوە. لە دوای نەمانی حوکمی شێخ مەحموودی مەلیک، دەچێتە شاری بەغدا بۆ بەسەربردنی ساڵانی کۆتایی تەمەنی، تاکوو لە ساڵی 1936 و لە ڕۆژی 25 یەکدا لە تەمەنی 70 ساڵی کۆچی دوایی کرد و لە گردی سەیوانی سلێمانی دەنێژرێت.